پارێزگا دهوکێژی خوبڕەنگی پرتەقالی خەملان لیستا کۆمەڵا دادگەری کوردستان یا ژمارە 285 البازنە دهوکێ دەست bi banggeşeya xwe kir ya ku hate dîtin hîvî û bawerî û rêyeka bilind bû. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. رب العالمين فرمان بمدكتن كأم إيمان دار و تقوى دار بين ودقل رازقو دابين قل مروفت رازقو دابين قل ليستت رازقو دابين برونده بيامك آراستي اندام و لاینگر و خلک کمالا دادگری که مردانه بینه پیش و بدلسوزانه شو و روش بیماندی بون شول بکن و کار بکن و لیستا 285 سر بخون و بلند بکن بإذن خود تعالی و هر وطف پیام بو خلک پارێزگاه دهوکه که بینه پیش روژا دنگ دانه دنگی ندنه و کسا و لاینا و لیستا و کاندیدا که حتی نوکت بزر بون نوکه درد کون و پشتی هلبجارتنا هنک نابین نوه و هر وطف بو شراپوستای چوینه بغدا پراستی مخابنی و چه نکر بو اوی ملتی حتی نوکه پیچه نبیه درستی موچه فرمان برین حریم دابین کن هشیار بن بلا جاره کدی که نه این خاپاندن دست اوانه دا و شعارات تو باطل نه بلکو ورن ادگلوی شعار راست و درست بن که رازگویه بله اف لیستا 285 لیستا که رازگوه ادگل خود مزن و لیستا که رازگوه گل ملت و خلق خو ایدن ادگل رازگو دا بن ده سرفراز بن و بختور بن دنیا و قیامته. مامۆستا وەلید قادر سەرۆکی لیستا کۆمەڵا دادگەریە ژمارە 285 پارێزگا دهوکێت بێژیت هەلبژارتن دەلیڤەیە و پێتڤیە هەڤوڵاتی ئاخفتناخۆ تێدا بکەن. من وليد قادر مصطفى ناسراوم با مامۆستا وليد قادر کاندیدی ژمارە 1 لەسەر لیستی کۆمەڵی دادگەری کوردستان لە بازنەی دهۆک. دەنگدان دەرفەتێکە کەوا هاوڵاتی دەرفەتی پێدەدرێت ئەو گۆڕانکاریانە کە دەوێت بیکات ئەو دەسەڵاتەی چەندین ساڵە لێی بێزارە گۆڕانکاری تێدا بکات و بیگۆڕێت ئەوە دەرفەتێکە و هاوڵاتی ناوی لەدەست خۆتی بێت. خۆشەویستان چەندین ساڵە بەدەست بێموچەی بێ خزمەتگوزاری دەناڵێنین ئەوە باجی چەندین هەڵبژاردنە کەوا هاوڵاتیان دەیدەن بۆیە ئەگەر دەتەوێت 4 ساڵی تر باجی بێموچەی و بێ ئاوی و بێ کارەبایی بێ خزمەتگوزاری نەدەی دەبی لەو ڕۆژەیەدا تۆڵەی خۆت بکەوە و دەنگ بە کەسانێک بدەن کەوا نوێنەرێکی ڕاستەقینەی ئێوەی خۆشەویستە. Bi dirûjmê gelhewe da rastgoyîna Komala Dadgerî Kurdistan bi lîsta 285 û bi komeka berbijêrên destpak û wêrek dê pişikdariyê helbijartinên Parlemanê Iraqê da ket û çavareyê baweriya dengderên Kurdistanê ye. Amed Birîfkanî, Kanalê Esmaniyê Peyam, Duhok.